یورای پیروز بایمان لە بەساڵاچوانی بەڕێز کە ئەمڕۆیەکی دا ڕۆژی جیهانی بەساڵاچوان دەستنیشان کراوە بەداخەوە لە دەڤەری گەرمیان تا ئەمڕۆ خانەیەکی بەساڵاچوانمان نیە وەکو کە بەفەرمی بەساڵاچوان و پەکەوتەکان وەربگرین بەڵام ئەو حاڵەتانەی کە تا ئێستا هەبوو بێت و پێویستیان بەوە بوو بێ ئێمە ڕەوانەی سلێمانیمان کردووە خۆشبەختانە بە ڕێبرایەتی گشتی چاودێری و گەشەپێدانی کۆمەڵایەتی سلێمانی بە سپاسەوە ئەو بەساڵاچوانەمان لێ وەرەگرن بەڵام ئێمە یەکێک لە خێرخواز و لە چاکەویستەکانی گرمیان هەساوە بە دروستکردنی بینایەک بۆ ئەو مەبەستە بەڵام بیناکە تەواو نەبووە و تەجهیز نەکراوە ئومێدەوارین لە ئایندەیەکی نزیکاوە تەواو بێەوە بتوانین ئەو بەساڵاچوان و پەکەوتانەی کە بێلانە و بێکەسوکارن لە ئامێز بگرین و لە خزمەتیان نابین.